ماوەی دوو هەفتەیە ناوەندی تۆماری دەنگدەران لا قەزای دووکان بەڕووی هاوڵاتیاندا کراوەتەوە لە کوی 9055 کەسیش کە مافی بەشداریکردن لە دەنگدانیان هەیە تا ئێستا زیاتر لە 1000 هاوڵاتی سەردانی ناوەندەکەیان کردووە هاوڵاتیان بە گرنگیەوە لە هەڵبژاردنەکانی داهاتوو دەڕوانن داواکارن سەرجەمۆ کەسانی کە مافی دەنگدانیان هەیە ڕوو لە ناوەندەکانی تۆماری دەنگدەران بکەن پێویستە هەموو ئەو خەڵکانی کەوا تۆماری دەنگدەرانیان هەیە و شمول دەکەن کەوا لە بێن دەنگ بدەن و زۆر زەرورە بۆ کورد و بۆ دوا ڕۆژی کورد کە ئەمە یەکەم جارە ئەم کاتە بەکار دێ پێشتر لە فراغی نەبوونی ئەم کارتەدا کار بە شێوازی هەڵبژاردنەکەونەکە کراوە کە بووەتە هۆی سەبەبی پۆخلەوات و تەزویرات و ساختەکارێکی زۆر کە ئەم ساختەکارە تەنها لە بەرژەوەندی دەسەڵات و مانەوەی دەسەڵات بووە هۆکارێک بوو بۆ ڕاگرتن و مانەوەی ئەم دەسەڵاتی ئێستا ومێت دەکەم لە هەڵبژارنی پەرلەمانی کوردستان نیژاکار بەم کاتە زیرەکە بکرێ هەر چاو لە بەغدا بکەین بە پێچەوانەی بانگشانەی کە کردوومانە بەرامبەر بەغدا لە پێچەوانەی ئەوەی کە ئێمە حکوومەتی عراقمان تەسیس کرد و بنیاتمان نایەوە لە هەولێرەوە بەڵام ئێستا ئێمە دەبێت چاو لە حکوومەتی عراقی بکەین و لانی کەم ئەگەر ئەم جارە بتوانین کار بەم کاتە زیرەکە بکەین ئەوە ئێمە ژۆکو ئەوان دەتوانین ڕێگر بین لە دروستبوونەوە و بەردەوامی ئەم ساختەکاریە